یەکێک لەو خێرە گەورانەی کە پێویستە هەموو موسڵمانێک لەدەست خۆی نەدات و ئەنجامی بدات ڕۆژانە ئەنجامدانی نوێژی دۆحایە چێشتەنگاو نوێژی دۆحا چێشتەنگاو گرنگی و تایبەتمەندی زۆری هەیە لەوانە سنەتێکی موەکەدەیە پێغەمبەری خوا سەلی الله علیه وسلم ئەنجامی داوە لەگەڵ هاوڵانی بەڕێزی ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێت وەسیەتی پێغەمبەری خوایە سەلی الله علیه وسلم ئەبو هوریرە ڕەزای خوای لێبێت دەڵێ خۆشەویستەکەم ڕایسپاردوون بە سێ شت بە گرتنی سێ ڕۆژ ڕۆژوو لە هەموو مانگێکدا دوو ڕکاتی چێشتەنگاو هەروەها پێش ئەوەی بخەوم نوێژی وەتر بکەم نوێژی ئەو کەسانەیە کە زۆر دەگەڕێنەوە بۆ لای پەروەردگاریان و هەروەها نوێژەکە خێر و پاداشتێکی زۆری هەیە ئەبو ذەر خوای لێ ڕازی بێت فەرموویەتی پێغەمبەری خوا سەلی الله علیه وسلم فەرموویەتی هەرچی جونگە لە لەشی هەر یەکێکتاندا هەیە خێرێکی لەسەرە هەر سوبحان اللهە خێرێکە هەر ئەلحەمدوللایە خێرێکە هەر لا ئیلاها ئیلا اللهە خێرێکە هەر ئەلله ئەکبەرێک خێرێکە فەرمانکردن بە چاکە خێرێکە ڕێگری لە خراپە خێرێکە دوو ڕکاتی چێشتەنگاو جێی ئەمانە هەموو دەگرێتەوە دەبا ئێمەی موسڵمانیش هەوڵ دەین ئەم خێرە گەورەمان لەدەست نەچێت و بەردەوامین لەسەری